بینەر و بیسەری ڕوودا و سلاوتان لێ بێم لە دێرینترین گۆڕستانی شاری هەولێرین، گۆڕستانی ئیمام ساقس. ئەم گۆڕستانە وەک باز دەکرێت مێژۆکەی دەگەڕێتەوە بۆ سەرەتای دروستبوونی شاری هەولێر، وەکو شار ئەو گەڕەکە کۆنانەی کە لە هەولێر بوون، تەعجیل و عارەبان و تەیراوە کاتێک خەڵچان لێ مردووە لەم گۆڕستانە ناشتویانم. لێرە گۆڕستانەکە بەناوی گۆڕستانی ئیمام ساقزە. ئیمام ساقز شەخز یان پیاوێکی ئیماندار و ئیمامێکی لە خواترز بووە و گۆڕەکەی هەلێرە بووە. ئەوەی کە ئێستا خەڵکی هەولێری نیگەران کردووە بە جۆرە لە جۆرەکانەوەی کە گۆڕی ئەو ئیمامە، گۆڕی ئەو پیاوچاکە هەڵدراوەتەوە و شێوێنراوە. ئەمە بابڵێن ئەو جێیە کە گۆڕەکەی تێدایە وەکو شەخز یا وەکو پیاوێکی ئاینی دیار، وەکو ئیمامێکی دیار. ئەمە گۆڕەکەیە وەک دەبینن گۆڕەکە هەڵدراوەتەوە، خۆڵی ناو گۆڕەکە هێنراوەتە دەرەوە و ئەو مەزارێک کە بۆیان دروست کردووە، مەزارێکی لە دار و لە ئاسن بەسەر گۆڕەکەدا هەبووە یا بەسەر چێلی قەبرەکە و ئەوەدا هەبوو، هەمووی شێوێنراوە و لەو ناوە کەوتووە. پێناچێت بیانی کارەکە ئەوەی کە دیارە لە کارێکی کۆن دەچێت، بەڵام ئەوی کە پێیزانراوە لە نوێ پێزانراوە، بزانە چێ ویستووتی سەردانی ئەم گۆڕە بکە یا سەردانی ئەم پیاو چاکە بکە. و هەندێک ئایەتی پیرۆزی قورئان لە دیوارەکان هەیە و ئەمەی کە لێرە دەیبینن هەندێک بەسەرهات و سەرگوزشتە دەجێڕنەوە. وا باز دەکرێت کە ئیمام ساقس زیاتر ئەو دایک و باوکانە سەردانیان کردووە کە ڕۆڵەکانیان یا منداڵەکانیان پێی نەگرتووە و دەڵێن بەسەردانکردنی ئەم گۆڕەی تر منداڵەکە وایلیاتۆ پێ بگرێەوە قاج بگرێ و بتوانێت بەسەر زەویدا بڕوات. ئەو منداڵانی کە درەنگ دەکەون لە پێگرتن یان درەنگ دەکەون لەوەی کە کەونە سەر پێی خۆیان. ساقزیش بە زمانی تورکمانییە بۆەوەی کە دەڵێن بەبنێش دەوترێت ساقز. بۆچی وایان پێوتووە لە بەرەوەی دوای پێگرتنی منداڵەکە لێرە دایک و باوکانە و مەراسیمێک کە سازیان کردووە، بنێشت و نوقڵ و شیرینی و ئەوانیان بەخشیوەتەوە کە لە باب و باپیرانەوە ئەوە بۆنەوەکان گواسراوەتەوە. جێگەکە جێیشی دێرینە، جێیشی کۆنە و کەسە بە تەمەنەکانی شاری هەولێرەوەی کە ئێستا دەژین و ئەوانیش لە باب و باپیریانەوە بۆیان ماوەتەوە ئەوان وا دەڵێن. وەگوتم نزیک دەبێتەوە، یعنی زیاتر لە 500 ساڵ دەبێت ئەم گۆڕستانە هەیە لە سەرەتای وەکوۆی کە ئەو گەڕەکان سەرەتایانی کە لە هەولێر هەبوون دانراون، ئەم گۆڕستانە هەیە. وەک دەبینن ئێستا گۆڕەکە هەڵدراوەتەوە و هیچ لایەنێکی ئەلبەت پەیوەندی بە چەند جێیەکی پەیوەندیدار یان ئیداری شارەکەەوە کرد بێ ئاگای خۆیان لەوە دەربڕی بەوەی کە شتێکی وا ڕوویدا بێ و نەیان زانی بوو و ئەوەی کە ئەمەی کردووە یان ئەوەی کە ئەم گۆڕەی هەڵداوەتەوە. پێناچێت یانی بە پێی ئەو شوێنەواری کە لێرە هەیە کارەکە لە کارێکی نوێ ناچێت، لەبەرەوەی تەپوتۆز سەر هەموو ئەو شتانەی گرتووە و جێدەسێک شتێک ئەوەی کە پێمان بڵێت جێی پێڵاوێک ئەوەی کە لەم ناوە هەبێ ئەوانە هیچ نابینرێت.